سڵاو هاوڕێیان، با دەستکەین بە ڕاکردن، چەندتان لە توانادا هەیە با ئەنجامی بەین، تەنها سێ میلە باشە؟ تا لای بەندەرەکە ڕاکەین و گەڕێینەوە، ئینجا بەهۆی ئەوەوە ئەتوانین میوانە نەخوازراوەکەی ناو گەدشمان فرە بەین. ئای ئەوە دیسان باسی من ئەکەی؟ با جاوەکانم قوربان، دڵێکی پڕ جۆش و خرۆش لێرەیە. ئێمەش دووسی بەهێزین، هەناسەت بۆ ئەیەین بە دڵی خۆ. ئەم دوو ئەژنۆیەش لە خزمەتتاین و ئێستا ئەو شەقامە بۆ پڕکەین لە جۆش و خرۆش. پاش دوو خولەک لە ڕاکردن. چۆن ئەکرێ من تۆم خۆش نەوێ بەم خێراییە نایابە ڕاکەیت. تۆ پاڵەوانی لە ڕاکردنە برا تۆ شەمەکەم. ئەی چۆن سامان هەیە. منیش لەم بەرزیەوە خوێن پەمپەیەم هیچ کێشەیەک بوونی نییە ڕاکردنیش خراپ نییە. لە لوتەوە بۆ ژوورەوە. لە دەمەوە بۆ دەرەوە. شتێکی قورس نییە برادەر زۆریش ئاسانە. ئاو خواردنەوەیە. ئەمەم بەدڵە خێڵتان نەڕوا برایان کارەکە زۆر بە باشی ئەڕوا بەڕێوە لۆلۆلۆلۆلۆلۆ. پاش پێنج خولەک لە ڕاکردن. هێی خاڵە مێشک من لەم خوارەوە خەریکە خنکەم لە تینووە پێوە بە قومێک ئاوم بۆ بنێرە. ئێ باشە ئارامت دەبێ خۆ بە شاخی هیمالایا سەر نەکەوتوویت. دە توخوا زۆردار مەبە خۆ دەزانی کە ئاو زۆر بەسوودە بۆ جەستە. ئۆه باشە تەنها یەک قوم زۆر ڕقم لەو ئازارەی پاش ئاو خواردنەوەیە باشە. ئەی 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 ئازارم زۆرە براکەم پێویستە ئیتر ڕاوەستیت ئازارم هەیە. نا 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 ناتوانین تازە دەستمان پێکردووە زۆرمان نەماوە دەی ئافەرین پیاو بن ئازا بن دەی خۆتان ڕاگرن. ئەی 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 بەستەرەکانم ئازاریان هەیە ئای تۆ ئەی هیچ حەزت ئەی بە خۆ ئەی. دەرخستنە دە بخۆ بەشت بێ. پێویستە کەیتر بوەستین. نا هاوڕێیان گاڵتەی وا مەکەن دەی بتانبینم بەردەوام بن قەزاتان نە خەبری هیچ کەسم. ئەی ئێمە هێشتا ڕێگەمان زۆر ماوە ئەی جا هێشتا چۆمانە قوڕ بەسەرمان. دەی شێرەکانم چاوتان لەسەر ڕێگاکە بێت ئەونە مەترسن زۆرمان نەماوە ئافەرین. دەی کەواتە ویژدانت هەبێت بەم تەمەنەوە ناتوانم ئەم هەموو خوێنە بنێرم وا ئەزانی ئەمە شتێکی ئاساییە خەریکە لە لاشەی خۆم پێ بدەرەوە ئەمە زۆر خراپە بووم بە مەشکە ئا جڵدە لێ جڵدە لێ مەیەت. ئەی کرکڕاکەی ئەژنۆم کرکڕاکە باشە باشە تەواو ئێوە برتانەوە بۆچی ئەوەنە ناسک و نازدارن ئەڵێ بە شیری بایعی گەورە کراون چ جەستەیەکی نەرم و شل و پەتەتان هەیە نابێ وابن ڕەفیقی ئێوە خەریکی ڕاوی شێر و پڵنگ و دایناسۆر و ئەم جڕ و جانەوەرانەیە ئۆخەیش ئەرەوەڵا ڕاستگۆ بم لەگەڵتا بەڵام ئەتوانم تاوەکو کاتژمێرێکی تریش هەر ئاوا بەردەوام بم لە ڕاکردنی. منیش وابزانم ئەتوانی. منیش ئەتوانم. ئێمەش ئەتوانین. بەڵام من ناتوانم. هەروەها منیش.